وەکو دەزانین نەخۆشی شەکرا نەخۆشیەکی درێژخایەنە تاوەکو مردن لەگەڵ کەسەکە بەردەوام دەبێت و تاوەکو ئێستا هیچ چارەسەرێکی بنبڕی بۆ نەدۆزرایتەوە ئەگەر تۆ یان کەسێک لەناو خێزانەکەی تۆ نەخۆشی شەکرەی هەیە ئەوا پێویستە ئەو خاڵانەی باسیان دەکەین بە وردی گوێ لێ بگریت و جێبەجێیان بکەیت تاوەکو ئەم نەخۆشیە نەبێتە هۆی خراپتربوونی لەشت و پێش ئەوەی دەست بە خاڵەکان بکەین سەبسکرایبی کەناڵەکەم بکە ئەگەر نەتکردووە زۆر سوپاست دەکەم خاڵ یەکەم بە شێوەیەکی جددی بەڕێوەبردنی نەخۆشیەکەت لە ئەستۆی خۆت بگرە پارێزی دەرمان وەرزش هەست بە بەرپرسیارەتی ئەمانە بکە تاوەکو نەخۆشیەکەت لێ ئاڵۆز نەبێت خاڵی دووەم ماوە ماوە سەردانی پزیشک بکە بۆ پشکنینی جەستەت یان چاوەکانت خاڵی سێیەم لەگەڵ نەخۆشی شەکرا بەرگری لەش لاواز دەبێت بۆیە ئەگەری زیاترت هەیە تووشی نەخۆشی تر بی بۆیە تەواوی پێکوتاکان وەربگرە وەکو کوتانی پەسی و یاخود هەوکردنی سیەکان خاڵی چوارەم گرنگی تەواو بدە بە ددانەکانت ڕۆژانە بەلایەنی کەم دوو جار بە فلچە و معجون بیشۆ خاڵی پێنجەم ئاگاداری لاقەکانت بە لە بەرکەوتن یان برینداربوون هەروەها پێویستە پاک و شێدار بە مەلحەم ڕای بگریت هەر کێشەیەکت هەبوو بە زووی سەردانی پزیشک بکە ششەم فشاری خوێن و کۆلسترۆڵی جەستەت کۆنترۆڵ بکە بە هاوکاری پزیشکی پسپۆڕ هەفتەم ڕۆژانە حەبی ئەسپرین بخۆ کە دەتپارێزێت دەجەڵتەی دڵ و دەماخ و پێویستە بەڕاوێژی پزیشک بێت چونکە لەوانەیە بۆ تۆ گونجاو نەبێت کە بیخۆی چونکە لە کەسێک بۆ کەسێکی تر جیاوازە خاڵی هەشتەم جگەرە مەکێشە و وازی لێبێنە خاڵی نۆیەم کحول مەخۆ و خۆت لێی بە دوور بگرە خاڵی دەیەم خۆت لە فشاری دەرونی و دڵڕاوکێ بپارێزە چونکە لە کاتی دڵڕاوکێ جەستەت هۆرمۆنی جیاواز دەردەدات کە ڕێگا لە کاری ئەنسولین دەگرێت و بەباشی کار ناکات بۆیە لە کاتی دڵڕاوکێ وا باشترە پشوو بدەی و بە تەواوەتی بنوویت ئەگەر کرا سەردانی پزیشکی دەرونی بکە تکایە ئەگەر سەبسکرایبی کەناڵی مۆدێرن بایۆلۆجیت نەکردیا سەبسکرایبی بکە زۆر سوپاست دەکەم